مەجموعەیە مەوادی تێکراوە، یەکێک لەو مەوادانەی کە تێی کراوە بۆ ئەوەی ئەو شکڵەی ئاوە بە جوانی و بە لوولی بمێنێتەوە، کە ئەمەش مادەیەکە کە ئەتوانین بڵێین بە مروری زەمەن تووشی شێرپەنجەکان بکا. دکتۆرە سڵاوت لێ بێ. ئێمە کاتێ مناڵ بووین لەوانەیە زۆر بابەتێکی ئەو تۆ نەبووبێ بۆ خواردنی مناڵ هاوشێوەی گەورەکان خواردن خورابێ یاخود شیرەکەمان درابێتێ ئێستا مناڵ ئەبێت چی بدرێتێ؟ وەڵی خۆی توانم بڵێم خواردنی جاران زۆر زۆر تەندروستتر بوو لە خواردنی ئێستا، لەبەرەوەی ئێستا مناڵ سەری کردوتە سەر شتی دەرەوە، سەری کردوتە سەر بابەتی fast food، یعنی وای لێ هاتووە وازی لە خواردنی ماڵەوە هێناوە. ئێمەش هەر لەو ڕوانگەیەوە حەزمان کرد ئەم فیستیڤاڵە بکەین کە ئەتوانم بڵێم فیستیڤاڵی وا تا ئێستا ئەتوان بڵێم لە هەموو هەرێمیشا فیستیڤاڵی وا نەکراوە کە تایبەتە بە خۆراکی تەندروست بۆ گەشەیەکی تەندروست، واتە تایبەتە بە مناڵ. ئامانجمان لەم فیستیڤاڵە ئەوەیە کە دایک و باوکان هۆشیار بکەینەوە لەسەر بابەتی خواردنی تەندروست، پێیان بڵێین خواردنی تەندروست چییە، تۆ ئەتوانی چۆن ئەو مناڵە و تەشجیع بکەی کە بیهێنیتەوە سەر سفرە، ئەو خواردنەی بیتێ کە خۆت ڕۆژانە لەسەر سفرە ئەیخۆیت، بۆ ئەوەی وردە وردە دوورکەونەوە لەسەر خواردنی دەرەوە، چونکە یعنی کە مناڵێک خواردنی ناتەندروست بێت یان کە مناڵێک شتی دەرەوە زۆر بخوات، بێگومان ئەمە کاریگەری ڕاستەوخۆ ئەکاتەوە سەر گەشەی مناڵەکە بەداخەوە. دکتۆرە بابەتی جپس یعنی زۆر جار لە دایک و باوکێ بیستم ئەم بابەتە لە جپس ئەخوات، ئەمە خراپە باشە چۆنە؟ طبعا جپس یەکێک لەو خواردنانەی کە ئێمە ئەڵێین زۆر خراپە. بۆ خراپە؟ لەبەرئەوەی یەکێک لەو شتانەی کە ئێمەڵین لە چپسا بە مناڵ بە خواردنی تەندروست، واتە ئەو خواردنەی کە پرۆتینی تیا بێ، فیتامین و کانزای تیا بێ. چپس نە پرۆتینی تیایە نە فیتامین و کانزای تیایە، پێکهاتووە لە نیشاستەیەکی زۆر خراپ لەگەڵ چەوری. کەواتە ئەم مناڵە ئەگەر هاتوو بە دایمی ڕۆژانە بە شێوەیەکی ڕۆژانە ئەم چپسە بخوات، کەواتە وای لێیەت وردە وردە واز لە خواردنی ماڵەوە ئەهێنێ. بۆ؟ لەبەرئەوەی تەبعەن تامی خۆشە، بۆنی خۆشە، نۆعی زۆر هەیە لە بازاڕە. ئەو مناڵە وای لێ سەرەکاتە سەر ئەو چپسە و واز لە خواردنی ماڵەوە ئەهێنێ. ئەمە جگە لەوەی کە تەبعەن ڕێژەی شەکری ئەو مناڵە ناجێگیرەکات. ئەو مناڵە کام چپسا خوات، ئەو نیشاستەی کە لە چپسەکایە ئەبێتەوە بە شەکر لە جیسما، ئینسۆلین دەرەدرێ. کەواتە ئەمە بە مروری زەمەن و لەگەڵ کاتە ئەو مناڵە بەرەو ئەوە بات تووشی نەخۆشی شەکرەی بکە. جگە لەوە کە ئێمە ئەڵێین بەرەو بەدخۆراکی ئەبا، ئەتر ئەو بەدخۆراکیانەوەی ئەو مناڵە بەرەو زەعیف بوونە با یان بەرەو قەڵەوی ئەبا. لەگەڵیشا تەبعەن ئەو چپسانەی کە ئەتوان کە پێوترێت چپسی پەتاتە ئەگەر سوور کرێتەوە مادەیەکی تیا دروستە بێت کە پێوترێت acrylamide، ئەمەش بە پێی توێژینەوەی واتە پەتاتەکانیش خراپە؟ پەتاتەکانیش بێگومان بە هەمان شێوەیە، چونکە پەتاتەکەش هەر نیشاستەیە و ڕۆنەکەیە وەکو وتمان، بەڵام لەگەڵی ئەم مادەی acrylamide ە لە کاتی سوورکردنەوەی ئەو چپسەیە دروست ئەبێت کە مادەیەکی شێرپەنجەییە بەداخەوە. باشە ئەگەر لە حاڵەتێکا بۆ نمونە بەو قیاسە ببڕێ پەتاتەکە و بە air fryer بۆ ئامێرە حازر بکرێ ئەمەشیان خراپە؟ نا لەو کاتەیە باشترێکە، وەکو ئەگەر مناڵێک خواردنی باش بێ بۆی هەیە ئەوەش بخوات، بەڵام ئێمە باسی بە زۆری باسی مناڵێکەکەین کە وازی لە هەموو شتێک هێناوە، سەری کردوتە سەر ئەو شتە خراپانە. ئەگینا پەتاتە خۆی خواردنێکی زۆر زۆر تەندروستە بۆ گەشەی مناڵ، وەرە بە شێوەیەکی تەندروستانە ئامادەی بکە، هیچ کێشەمان نییە لەگەڵیا و مناڵەکە ئەتوانێت بیخوات بە مەرجێک خواردنی تریشی باش بێت. ئیندۆمیش وەکو باسم کرد چی تایە؟ نیشاستەیەکی خراپی تایە لەگەڵ چەوریە، چونکە ئەمە حازر کراوە. باشە مەجموعەیە مەوادی تێکراوە، یەکێک لەو مەوادانەی کە تێی کراوە بۆ ئەوەی ئەو شکڵەی ئاوە بە جوانی و بە لوولی بمێنێتەوە، کە ئەمەش مادەیەکە کە ئەتوانین بڵێین بە مروری زەمەن تووشی شێرپەنجەکان بکا. یعنی بەوە نا مناڵێک مانگی جارێک ئیندۆمێکە خوات ئەمە کێشەی بۆ دروست ناکات، بەڵام بەداخەوە نەخۆشە بۆ هاتووە بۆ لام ئەویت باوکی بە کارتۆن ئیندۆمیان بۆ ئەکڕێ و ڕۆژی دوو ئیندۆمی سێ ئیندۆمیە خۆین لە ماڵەکەیە. ئێمە کێشەکەمان لەگەڵ ئەوەیە، ئەگینا هەفتەی جارێکە یا مانگی جارێ ئیندۆمێکە خۆی ئەویان کێشە بۆ دروست ناکات. کۆتا بابەتیان ئەوەی کە زۆر زۆر تەرکیزی لەسەر و زۆریش مناڵ حەزی لێت و گەورەش حەزی لێت ئێمە نوتێلایە. نوتێلا. ئەو بابەتانەی کە هەیە ئەمە تا چەندە کاریگەری خراپی هەیە؟ نوتێلا تەبعەن جۆرێکە لە شیرینی، ئەویش ڕێژەیەکی زۆر شەکر، ڕێژەیەکی زۆر چۆنڵێ تام و ڕەنی زیاتری تێکرێت، چونکە بێگومان بە یعنی ئەو نوتێلایی کە هەیە لە بازارە ئەوە نییە مەسە بڵین ڕێک بە فستقەکە دروست کرابێت و تێکەڵاوی بڵین نەستەلە کرابێت. وەکو بڵێ خراپ ئەزانین چۆن ئێمە ئەتوانین، ئێمە ناتوانین هەموو شتێک لە مناڵ بگرینەوە. خۆ تۆ مناڵێک وەک چۆن باسی پەتاتەکەمان کرد، مناڵێک مەسەلەن هەفتەی جارێک دایکی پانکەیکی بۆکە بە نوتێلاوە ئەیخوا ئەوە کێشەی نییە، بەڵام ئەگەر هاتوو ئەم مناڵە بڵێن هەموو ڕۆژێکی هەموو بەیانێکی ئەوە خواردن بێت، ئێمە کێشەکەمان لەویایە، ئەوە زۆر خراپە.